ئەزیزان جا دەڵێن نزیکترین کەس لە کچەوە دایکە و بە هەمان شێوەش بۆ دایک هەمان شێوەیە بۆیە پەیوەندیەکی زۆر تایبەت هەیە لە نێوان دایک و کچە بۆیە زۆر جار باس لەم پەیوەندیە دەکرێت کە دەبێت بە چی شێوازێک بێ هۆکار چییە ئەم پەیوەندیانە تا ڕادەیەک هەندێک کات کێشەی تێدا دروست دەبێت یاخود ناتوانرێت بە شێوازێکی دروست ئەم پەیوەندیە ببەسترێت یان زۆر جار پێمان دەڵێن پەیوەندیەکە دەبێت پەیوەندیەکی هاوڕێیەتی بێ زۆر جار ئەم پرسیارەمانەمان بۆ دروست دەبێ بۆیە ئەمڕۆ دەپرسین ئاخۆ چۆن بتوانین پەیوەندیەکی بەهێز لە نێوان دایک و کچدا دروست بکەین باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا تاڤگە ئەحمەد ڕاهێنەری پەروەردەیی مامۆستا تاڤگە بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. بەخێر بێ مامۆستا. سپاس بۆ ئێوەش سپاس بۆ ئێوەش. با باسێک بکەین پەیوەندی دایک و کچ دەبێت چۆن بێت؟ بەڵێ بسم اللە الرحمن الرحیم سەرەتا خۆشحاڵم بە ئامادەبوونم لەگەڵتان خۆشحاڵترم بەوەی کە بابەتەکە پەیوەندی بەینی دایک و کچە لە ڕاستیدا من هەر ناچمە سەر پەیوەندی دایک و کچ بە تەنها. ئێستا کوڕەکان ئەڵێ حەقیان خواردوین. بەس لە مەزمونا هەر باسیەوە ئەکەین ئینشاڵڵا بەڵام پێویستە ئەمڕۆ بەهۆی زۆربوونی هۆکارەکانی پەیوەندی و بەهۆی زۆر کرانەوەیەکی زۆر پێویستە بە جدی دایک و باوک پەیوەندیەکی هاوڕێیەتی تەواویان هەبێ لەگەڵ مناڵەکانیان ببن بەو ئامێزەی کە مناڵەکان کە بە کوڕ و بە کچەوە تەنها لە ئامێزی ئەوان هەست بە خۆشی و خۆشەویستی بکەن. لە ڕاستیدا کچ و دایک هەر لە کۆنەوە پەیوەندی باشیان هەبووە. ئەبێ دایک پەیوەندیەکی ئەوەنە باشی لەگەڵ کچا هەبێ کە ببێ بە هاوڕێی. ئەی ئەڵێی بۆچی دایک و کچ نەبن؟ ڕۆڵە و دایک نەبن؟ ڕۆڵە و دایک پەیوەندیەکی ڕۆحیە، پەیوەندیەکی هەناویە، بەڵام کاتێک کە بوو بە پەیوەندی هاوڕێیەتی ئەبێتە پەیوەندیەکی کراوە لەگەڵ یەک. ئەگەر دایک نەیتوانی ببێ بەو ئامێزە و بەو کەسەی ببێ بە هاوڕێی کچەکەی، کچ بە دوای هاوڕێیەکی ئەگەڕێت. بەڵام زوربەی کچەکان بە پێی دیراسەکان زوربەی کچەکان حەزەکەن یەکەم هاوڕێیان دایکیان بێت یەکەم هاوڕێیان دایکیان بێت ئەی دایک تۆ دەپرسی ئەی دایک چۆن ئەتوانێ ببێ بە هاوڕێی کچ ئەی گەر نەیتوانی وەکو وتم ئەوە کچەکە ئەچێ بە دوای هاوڕێیەکی کەیا ئەگەڕێ ئەگەر توانیشی ئیتر ئەو کچ و دایکە وەکو دوو لاپەڕەی کراوە بەیەکەوە ئەبن دوو لاپەڕەی کراوەی جوان یەعنی شتی شاراوە لە نێوانیان نیە ئەمڕۆ زۆرترین گرفتەکان کە لە لە خێزانەکان ڕووئەدا لە کوڕ و کچ ئەوەیە کە دایک و باوک لاپەڕەی کراوە نین لەگەڵ باشە کەواتە هەست دەکەی مناڵەکانیان. ئێستا ئەم پەیوەندیە چۆن بێ بە گشتی ئەوەی کە ئەیبینی دایکان و کچان توانیویانە پەیوەندیەکی باشی هاوڕێتیان هەبێ لە ناتوانی نێوانیان بڵێی نا ناشتوانی بڵێی بڵێی بەڵێ بەڵێ. بە بە ڕەهایی ئەتوانم بڵێم ئەو دایکانەی کە خۆیان ڕۆشنبیر کردووە پێش ئەوەی مناڵ بێننە دنیاوە هەر کچ کە دەستگیراندار بوو پێویستە ئیستعداداتی ئومومە و دایکایەتی لە خۆیا دروست بکا ئەو ئیستعدادە ئومومە و دایکایەتیە تەنها ئیستعدادی فطری نەبێت ئیستعدادی کە ئەوەی مناڵی ببێ و مناڵ بگرێتە ئامێزی نەخێر ئەو ئیستعدادە ئەوەی هەبێت کە ئەو مناڵە کە هاتە دنیاوە قۆناغ بە قۆناغەکانی تەمەنی چۆن مامەڵەی لەگەڵ دەکا، چۆن پەروەردەی دەکا، چۆن ئەتوانێ ئەو مناڵە بکاتە تاکێکی باش و پێشکەش بە کۆمەڵگای بکا. یەکەم شت کەواتە ئەبێ ئەو دایکە خۆی ڕۆشن بیر کردبێ لە مەسەلەی پەروەردە و مامەڵە لەگەڵ مناڵ ئیتر کوڕە یا کچە بەڵام ئەوەی کە ئێمە ئەمڕۆ قسەی لەسەر دەکەین کچە بۆیە داوای لێبردن لە کوڕ و باوکەکان دەکەین ئەگەر نەمانتوانی حەقی خۆیانیان بدەینێ. خۆی مامۆستا تاڤگە یانی هەر بەڵێ. بۆ پشتگیری قسەکەی جەنابت مناڵ بە هەردووکیانەوە تا پانزە ساڵی ئێمەی کوڕان ڕەنگە دەرفەتی هاتنە دەرەوەمان تۆزێک زیاتر بێ بەڵێ. بەرامبەر بە خانمەکان کە کچەکان لە ماڵەوەن وا بکات تۆزێک ڕەفیقی ترمان هەبێ و بەڵێ. ئەو گۆڕانکارە بایۆلۆجیانەی لە جەستەی خانمێک تا پانزە ساڵی ڕۆدا ڕەنگە بەو شێوە زەقە لە جەستەی کوڕێکا ڕوونەدا ڕوونەدات. بۆیە ڕەنگە کۆمەڵێک شەرم هەبێ لە نێوان من و باوکما هەر بمێنێتەوە بڕوا بەڵام لەبەرئەوەی زۆرتر خوشکەکەم لە ماڵەوەیە لەگەڵ دایکما یان با بڵێن ڕەنگە پێویستتر بێ دایک و کچ پێکەوە تاڕادەیەک تێکەڵتر بن. ئەگەر ئەو بەرنامەیەی لاعبوهم سبعە حەوت ساڵ یاریان لەگەڵ بکەن بە عموم علموهم سبعە یا ادبوهم سبعە لە تەمەنی حەوت ساڵی ئیتر تەربیەتیان بدەن و فێریان بکەن و صاحبوهم سبعە ئیتر ئەگەر ئەو بەرنامەیە کە بەرنامەی ئیسلامە جێبەجێ بکرێت کەمترین هەڵە لە پەروەردەیا ڕووئەدات بەڵام وەکو وتم پێویستە یەکەمجار دایکەکە خۆی ڕۆشنبیر بکا ئنجا ئەڵێ من من ناتوانم خۆم ڕۆشنبیر بکەم بە چی؟ تۆ ئەمڕۆ هەر زوربەی خەڵک ئەمڕۆ خوێنەوارە هەر کلیکێ بکە ئەگەر نەشت توانی کلیکێ بکەی لە گۆگڵ ئەتوانی لە پسپۆرێ بپرسی ئەی خۆ دنیا فێرتە کە ئەم ئەنواع بەرنامە لە تەلەفزیۆنەکان ئەمڕۆ پێشکەش دەکرێ گوێڕا چۆن تۆ بەرامبەر درامایەک دائەنیشێ کاتێ کە بەرنامەیەک باسی پەروەردەیە کاتی هەموو بۆ هەستی تەرخان خۆت بکە. هەموو هەستی خۆت بکە بە گوێ چونکە بەڕاستی ئەمڕۆ ئەزمەی پەروەردەمان هەیە ئەزمەی هاوڕێیەتی دایک و کچمان هەیە ئەزمەی مەشاکیل و گرفتەکانمان هەیە کە ئەمڕۆ خێزانەکان زوربەیان جیرۆدەن بەسەر بەدەست مناڵەکانیانەوە بە فعلی جیرۆدەن حەتا مناڵ جیرۆدێ بەدەست دایک و باوکیەوە کە ئەڵێی چۆن ئەبێ بە هاوڕێی یاخود دایکەکە چۆن ئەی باشە ئەگەر دایکەکە نەیتوانی ببێ بە هاوڕێی ئەمڕۆ ئەمڕۆ ناتوانم بڵێم 100% دایک هاوڕێی کچە و یا 50% زوربەی دایکەکان زۆر جار خۆیان مەشغوڵ کردوە بە دراما بە فەیسبوک بە بە هەند بە هەندێ شت کە بە فعلی ئەولەویەت تا مناڵەکەت دەبێتە 25 20 و سەروو بیستەکان پێویستە هەموو هەست و خەمت لە لای خۆت نەبێ لە لای مناڵەکانت بێ بۆی تاچێکی تەندروست تەقدیم بکەیت سبەینێ کە دەستت لە پەروەردەکە دەرچوو ئیتر ئەڵێی خوایە من چیم کرد بۆ ئاگام بۆ ئاگادار نەبووم بۆیە پێویستە دایکان لەو لەحزەی کە کۆرپەکانیان دەکەوێتە عەرزە و دەکەونە دنیا و چاو هەڵدێنن پێویستە لەو کاتەوە ئیتر هەموو خەم و هەمێکیان ئەوە بێت چۆن ئەو کۆرپانەیان پەروەردە بکەن. باشە نەبوونی پەیوەندیەکی باش بۆچی دەگەڕێتەوە بۆچی یانی زۆر جار کچان ئەو گرفتیان هەیە ناتوان ڕازی دڵیان بە هەنێک گەعین لە دایکان بڵێن بەوەی کە من کێشەیە گرفتێکم هەیە ئامادەم بە هەموو کەسێکی بناسێنم پەنا بەرم بۆ چەندین شت بەڵام دایکم کۆتا کەسە کە بزانێ بە کێشەکانم یاخود بەو گرفتانی ڕووبەڕوومە بێتەوە. هۆکارەکەی دایکە خۆی کە هەر لە مناڵیەوە تۆ کە لەگەڵ کچەکەت وەکو ئەمڕۆ باس باسمان کچە لەگەڵ کچەکەت هەر لە تەمەنێک کە کچەکە ئیتر هۆشی کردەوە و بوو بە دوو ساڵ و سێ ساڵ دایکەکەی کردی بە هاوڕێی خۆی خۆ تۆ ناڵێی دەبێ لەم لە گەورەی بیکەی بە هاوڕێی خۆ ئەبێ ئامادەی بکەی هەر لە بیدایەتەوە کۆمەڵێک یاسا و ڕێسا و بنەما هەیە تۆ ئەبێ یاسا و ڕێسا و بنەمای پەروەردەیی بە کچەکەت بڵێیت ئەوە باشە ئەوە خراپە ئەوە بکە ئەوە مەکە ئەوە وا نەک بە وەکو ئەوە پاسەوانی زیندان ئەبێ وەکو هاوڕێ و خۆشەویستی کە کاتێ من ئامۆژگاری کچەکەم ئەکەم ئاگاداریم و بەدواداچوونی بۆ ئەکەم ئەبێ بە خۆشەویستی بەدواداچوونی بۆ بکەم بە خۆشەویستی ببم بە هاوڕێی بەڵام بەداخەوە هەندێ لە دایکان وەکو پاسەوانی زیندان پاسەوانی یان کچەکەیان زۆر ئەکەن جار هەر توڕەیەک بەڵێ توڕەی ئەوە بکە ئەوە مەکە نەخێر ئەبێ ئەزموونەکانی خۆی بۆ باس کا بۆ نموونە دایک ئەبێ دانیشێت بڵێ من کاتێک کە مناڵ بووم لە تەمەنی تۆ بووم ئەو هەڵەیەم کرد بەڵام کاتێک کە دایکم زانی هەڵەکەی من زۆر خەفەتمە خوارد نەمدەزانی بە چێ بڵم بەڵام کە بە دایکمم وت دایکم چارەسەری کرد بۆم ئیتر وردە وردە تۆ ئەبێ ناخی ناخی خۆتی بۆ بکەیتەوە کە ناخی خۆتت بۆ کردەوە ئیتر مناڵەکەش فێر دەبێ کچەکەش فێرەبێ ناخی خۆی بۆ دەکاتەوە بۆیە وتم یەکەم هاوڕێ ئەبێ دایکت بێ بە فعلی کچانیش حەز دەکەن دایکیان هاوڕێ بن بەڵام هەندێ دایک هەیە ئیستعدادی هاوڕێیەتی نیە لەبەرئەوەی بەڕاستی بە توڕەیی بەوەی مەعەدەل ماندووم هیلاکم ئیشم هەیە ئیشی یەکەمی تۆ پەروەردەی کچەکەتە بە کچەکەی ئەڵێ وەرە فێری چێشتت کەم وەرە وەرە گسک لێبە وەرە ئەوە بکە ئەوانە هەموو پەروەردەن بەڵام پێش ئەو پەروەردە پەروەردەی هەست و خۆشەویستیە لەگەڵی من کچێکم بۆ چیە مەعەدەل لەبەر تەباخ بێ و مەعەدەل لەبەر مەخسەل بێ حاجەتم بۆ بشوا کە چووم بۆ لای ئیتر بترسێ ڕەنگە ئەو خۆڕسکانە هەر فێری ئەوە ببێ خۆی فێرە بێ بەپێی وردە کات وردە ئەگەر فێریش نەبێ وردە وردە وەکو گوتت خۆڕسکە فێرە بێ زەمەن فێری ئەکا بەڵام ئەوەی من فێری ئەکەم خۆشەویستی و ڕێزە نابێ توند بی لەگەڵی نابێ توند بی لەگەڵی بە فعلی بە تونی نابێت بەڵام لەگەڵ ئەوە من ناڵێم بە ڕەهاییش ئیتر نازێکی زیادی بەرێ ئەبێ هەردووکی هەبێ نازیشی هەبێ و پەروەردەیەکی جوانیشی هەبێت. مامۆستا تاڤگە گرفتێک دروست بووە یانی بڕوات هەبێ ڕەنگە لە ژیانی تایبەتی خۆشتانا بینیبێتان دەیان نموونەی حەیمان هەیە دایکەکە هیچ خوێنەواری نییە بەڵێ. بەڵام بەڕاستی بە مەعریفەتە مناڵەکانیشی باش پەروەردە کرد و پێچەوانەوە زۆر بنەماڵەی خوێنەوار زۆر دایکی خوێنەوارمان هەیە ڕەنگە نەیتوانیبێت تەمسیلی دایکێکی باش کە گرفتەکە لێرەیایە هەر ئەوەندەی من وەکو دایک مادام مامۆستام پزیشکم ئەندازیارم ئیتر هەر ئەوەی بەدەستم هێناوە کافیە بۆی مناڵەکەم یا لە چاوم لێ بکا یانی نایگەیەنمەوە بەو هەر ئەوەندەی بووم بە دکتۆرێک تەواو ئیتر بۆ مناڵەکەم بەسە بڵێ دایکم دکتۆرە و پەروەردەی بکا زۆر جاریش گرفتەکە لێرەیە زۆر جار دەبینی مناڵی خوێنەوارەکان دەبنە قوربانی. بەڵێ خۆی ئەوەی ئەزموون فێرمانەکا شەهادە فێرمان ناکات. ئەو دایکانەی کە نەخوێنەوارن و پەروەردەی جوانیان کردوە بە ئەزموون فێربوون، لە دایکیانەوە فێربوون، لە نەنکیانەوە فێربوون، لە خەسوویانەوە فێربوون، لە کۆمەڵگا فێربوون، هەموو هەموو هەست و نەستیان گوێ بووە بۆ فێربوون. بەڵام من ئەمڕۆ کە کتێبێکم بەدەستەوەیە بەدوای عیلم و زانیاریا ئەگەڕێم، ئەوەی کتێبەکە وەرەگرم چاوم ناکەمەوە بزانم لە دەوروبەرا چی دەگوزەرێت یەعنی هۆشیار نیم بە دەوروبەر بەڕاستی ئەوەی بە ئەزموون فێرەبی فەرقی هەیە ئەوەی کە بە علم فێری ئەبی ئەوەی بە مومارەسە بە ئەزموون مومارەسەی ئەکەی فەرقی هەیە ئەوەی کە بە پراکتیکە و لە کتێبێکا فێرەبی و نایکەیتە عەمەل لەگەڵ خۆت هەر بە نووسین فێرەبی ئەبێ فێربوون عەمەل بێت ئەگەر بە عەمەل نەتکرد هەڵەیەکی زۆر زۆر لە پەروەردەیا دروست دەبێت. زۆر باشە باست لەوە کرد زۆر جار خۆشەویستی یا ناز پێدانی زۆر دەبێتە گرفت بە هەمان شێوە جاڵن دایکان دایم کەتن و متنی مناڵەکانیان ئەشارنەوە یاخۆد هاوکاریانە بن بۆی کە زۆر سۆزیان هەیە بۆ منداڵەکانیان دەکرێت ئەم خۆشەویستی زۆرەش لە دەرەنجامە کاریگەری خراپی هەبێت لەسەر ئەو پەیوەندیانەی کە هەیە لەناو خێزاندا و بەتایبەتی پەیوەندی نێوان دایک و کچ. خۆشەویستی زۆر قەت کاریگەری خراپی نیە نازی زۆر نازی زۆر ئەوە کاریگەری خراپی هەیە من کاتێک کە خۆشەویستی دەدەم بە مناڵەکەم فەرقی هەیە لەگەڵ ناز لە مناڵەکەم ناز ئەوەیە کە هەموو داواکاریەکانی بۆ جێبەجێ بکەی خۆشەویستی ئەوەیە کە پەروەردەی بکەیت پەروەردەی بکەیت لە کوێ پێویستە بڵێی بەڵێ لە کوێ پێویستە بڵێی نەخێر هەندێ مەواقیف هەیە بە فعلی پێویستە بڵێی نەخێر ئیتر ئەبێ حەسمی کەی لەوێ نەخێر حەسمی کەی مەسەلەن تۆ کچەکەت ڕێگایەکی ناباشی هەڵگرتووە ڕێگایەکی هەڵ هەڵبژاردووە یا ئەیەوێ هەنگاو بنێ بەرەو ڕێگایەک کە لەگەڵ خێزانی تۆیا ناگونجێت ئەلەوێ ئەبێ حەسمت هەبێ ئەبێ حەسمێکی تەواوت هەبێ توندی نیە چکە پێشتر تۆ خۆشەویستیت داوەتێ بووی بە هاوڕێی ئەبێ دانیشتی بە گفتوگۆ بە گفتوگۆ لەگەڵی ئەو هەنگاوەی تۆ ئەینێیت یەک دوو سێ چوار پێنج هەڵەیە منیش حەزناکەم چکە خۆشم دەوێی چونکە تۆ من هەر لە مناڵیەوە هاوڕێ بووین ئەزانم تۆ هەنگاوەکانت بەرەو هەڵدێر دەتبات نابێ بڕوات ئیتر ئەگەر هەر گوتی ئاوا و ئاوا و ئاوا ئەلەوێ ئەبێ نوقتەی حەسم دانێی من ئەوەم پێ باش نیە کچەکەش بەڵێ ئەبێ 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 نە هەبێ ئەبێ هەندێ جار ڤیتامین نە بە مناڵەکانمان بدەین هەموو ڤیتامینێک هەر بەڵێ بێت ئیترەوە شتێکی باش نییە شتێکی باش نییە، بەڵام ئەگەر هەندێ جار ئێمە کەلیمەی نە و حەسممان بەکارێنا هەم پەروەردەمان جوانەبێ ئنجا کچەکەش ئەزانێ لە خۆشەویستیا چکە هیچ هیچ ئەوەیەکی لە تۆ نەبینەوە توندیەکی لە تۆ نەبینە بۆ دایکم لەو مەوقیفە ئاوا تونە ئەڵێ دیارە دایکم هەموو شتەکانی خوێندوە تۆ ناگونجێ ڕاستە دوو سێ ڕۆژ بێتاقەت دەبێ بەڵام دوایی هۆش ئەکاتەوە و ئامێزت پیا ئەکات. زۆر ڕاستە مامۆستا تاڤگە ئێمەی برا باوک، چوزانم خاڵ، مام یان با بڵێین باپیر، باپیرە گەورە چ ڕۆڵێکمان ئەبێ لەوەی بتوانین هاوکار بین پەیوەندی نێوان دایک و کچ وەکو هاوڕێیەتی بێ کە گرفتێک دێتە لای من بڵێم بڕۆ بۆ لای دایکت یا بڕۆ بۆ لای هاوژینەکەم یان بڕۆ بۆ لای خوشکە گەورەکەم کە مەبەستم هەر لە دایکەکەیەتی وەکو خاڵێک با ئەو بۆت چارەسەر کە ئێمە چ ڕۆڵێکمان ئەبێ توانین دایک و باوک جیاوازە خاڵ و مام و نەنک و باپیر ئەوە جیاوازە. ئەو مناڵانەی کە زۆر جار لە خێزانی گەورە پەروەردە ئەبن سۆز و خۆشەویستیان زۆر زۆرە چونکە هەموو کاتێ نەنک و باپیر و پور و مام و خاڵ هەموو باوەشیان پیا ئەکەن بەڵام زۆر جار ئەگەر نەنک و باپیرەکە هۆشیار نەبن پەروەردەکە لەق ئەکەن. زۆر جار پێڵێن دوو پەروەردەیی. بەڵێ پەروەردەکە لەق ئەکەن بۆچی لەلای نەنک و باپیر هەموو شتێک کە دایک و باوکی ئەڵێ نە نەخێر یەن بۆ لای نەنک و باپیر ئەوان ئەڵێن بەڵێ لەبەرئەوە ئەبێ لێرە من یەعنی قسەی خۆم ئاراستەی نەنک و باپیرەکەم کە خۆم نەنکم پەروەردەی مناڵەکان بدەوە دەستی دایک و باوکی خۆیان بەڵام لە کوێ هەڵەت بینی بەجیا بەبێ ئەوەی مناڵەکان ئاگادار بن، بەبێ ئەوەی مناڵەکان هەستی پێ بکەن، بڵێ ئەو شتەتان هەڵەیە، بۆیان ڕاستکەوە، بەبێ ئەوەی مناڵەکان بزانن. با مناڵ تاک پەروەردە بێ کە هی دایک و باوکیەتی. خۆی ئەمڕۆ ڕاستە پەروەردە، ئەنتەرنێت پەروەردە دەکا، ئەو فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتیەکان پەروەردە بەشدارن لەگەڵ پەروەردە، قوتابخانە بەشدارە، کۆمەڵگا بەشدارە، ئیعلام بەشدارە، هەموو شتەکان بەشدارن، بەڵام ئەگەر لە ماڵەوە پەروەردەیەکی تەندروست و دروست هەبوو، دایک و باوکێکی هۆشیار لە ڕووی پەروەردەیی، من ناڵێم دایک و باوکێکی شەهادەدار، هۆشیار و ڕۆشنبیر لە ڕووی پەروەردەیی، ئەوە مناڵ کەمترین هەڵە و کەمترین گرفت. تووشی ئەبێ لە ڕێگایە. کەواتە ئەوە ڕێگا دروستەکەیە کە من وەکو برایەکی گەورە یا برایەکی بچووک خوشکەکەم هات بۆ شتێکی پێویستی ڕەنگە بشتوانم بۆی چارەسەر کەم ڕێگا دروستەکەوەیە بڕێم بڕۆمەوە بۆ لای دایکم. دای ئەوە ڕێگایەتی ئەگەر دایکت نەت نەیتوانی بوو ببێ بە هاوڕێی ئەبێ تۆ بەشداری بکەیت چونکە تۆ ئەزانیت ئەگەر دایکت بۆتە هاوڕێ یا نەبۆتە هاوڕێی یا دایکێکە هەموو کاتێ پشتی لێتانە و تەنها خەریکی ماڵ پاک کردنەوەیە و تەنها خەریکی چێژ ئامادە کردنە تەنها خەریکی دانیشتنە بە دیار دراما و تەلەفزیۆن ئەبێ ئەوەش بخوێندرێتەوە چونکە وەکو گوتم شتەکان نابێ بە ڕەهایی باس بکرێ ئەگەر زانیت دایکت ئەو کەسەیە کە هەموو کێش هەموو گرفتەکانتان بۆ چارەسەرەکا لەگەڵ باوکت ئەوە ئەبێ تۆ وەکو برای گەورە خوشکەکەت یا براکەت ئاراستەی دایکت و باوکت بکەیتەوە بەڵام ئەگەر زانیت دایکت و باوکت ناتوانن ئەوە تۆ ئەتوانی وەکو برایەکی گەورە بەشداری لە پەروەردەی بکەی یا وەک خوشکێکی گەورە بەشداری لە پەروەردە بکەی ئەوەی دایکت و باوکت نەیانتوانی پێی هەستن تۆ و خوشکەکەت ئەتوانن پێی هەستن بەرامبەر خوشکە بچوکەکەتان یا برا بچوکتر لە خۆتان. باشە بە وردی باسمان لە ڕۆڵی دایک کرد کە زۆربەی کات پەروەردە لەسەر ئەرکی دایکە هەر لەو سەرەتای مناڵیەوە کە من کچەکەی پەروەردە ئەکا بەڵام بە باسێک لە ڕۆڵی کچانیش بکەین زۆر جار دایکمان بینی و زۆر زۆر کەسێکی باشە میهرەبانە باشە لەگەڵ کچەکە بەڵام کچەکە ئامادەی ئەو پەیوەندیە باشەی نیە لەگەڵ دایکیەکەی یان پەنا ئەباتە بەر شتی تر هۆکاری ئەمە بۆ چێ گەڕێتەوە کچان ئەبێت چۆن مامەڵە بکەن لەگەڵ دایکیان کچان چۆن مامەڵە بکەن لەگەڵ دایکیان وەکو من وتم ئەبێ لە بیدایەتەوە لە مناڵیەوە ئەو دایکە بووبێ بەو ئامێز و بەو لاپەڕە کراوە لەگەڵ کچەکەی من کاتێ کە لە مناڵی مناڵەکەم فەرامۆش کرد کچەکەم فەرامۆش کرد هێشتم مناڵەکەم لەگەڵ غەیری من پەروەردە بکرێت مەسەلەن لە دەرەوە پەروەردە بکرێت خۆی بیدایەت ئەبێ وەکو باسم کرد ئەو دایکە زۆر هۆشیار بێت زۆر زۆر هۆشیار بێ کاتێ کە مناڵەکەی دەدوێنێت کچەکەی لە مەکتەب دێتەوە بیدوێنێت چی کردووە لە ئیش یەتەوە گەورە بووە بیدوێنێت ئیش چی کردووە چۆتە ئاهەنجێک لەگەڵ ڕەفیقەکانی چیان کردووە چیان نەکردووە کچەکە هیچی شاراوە نامێنێ زۆر جار ئەبێ لەگەڵی بڕوا یان حەتا هاوڕێکانیشی بناسێت ئێستا من زۆر جار کچەکانم هاوڕێیان هەیە من بوومەتە هاوڕێی کچەکان هاوڕێی هاوڕێی کچەکانم بۆچی چونکە بزانم ئایا ئەو هاوڕێیانەی لە ئاستی ئەوەیان تووشی لاریان ناکەن؟ کە ئەبینم هاوڕێکان هاوڕێی باشن و هەم لە خێزانێکی باش هاتوون ئیتر ئاسوودە ئەبم. جار بە جار ئێوارە خوانێک عەسرە خوانێک بۆ هاوڕێی کچەکانم دروست کردووە بۆی بزانم لە نزیکەوەیا هاتوچۆی خێزانیشم لەگەڵ دروست کردوون. دروستمان کردوون لەگەڵی بۆی بزانین ئایا ئەو خێزانە شایانی ئەوەن کە کچەکانمان لەگەڵ کچەکانیان ببن بە هاوڕێی؟ بەڵێ ئەوە لەوێ ئیسراحەتت کرد بەڵام کاتێک کە دایکەکە هەموو شتێکی فەرامۆش کردووە لەپڕ کچەکەی ئەبینێ لائەدات ئیتر خەفەت ئەخوا و بێتاقەت ئەبێت ئەوکاتە بێتاقەتی و خەفەت هیچ ئیستیفادەی نیە ئەبێ لەمناڵیەوە من بۆ کچەکە لایداوە چونکە ئەو خۆشەویستی و سۆزەی لە ڕەفیقێکی وەریگرتووە ئەو گوێ ڕاگرتنەی کە لە ڕەفیقێکی وەریگرتووە لە دایک و باوکەی خۆی وەری نەگرتووە، لە خوشک و براکانی خۆی دەستی نەکەوتووە، بۆیە پەنای بردووە بۆ بەس غەیرێچکە. ئەمەش ئەبێتە هۆکار بۆی کە بۆ منە لە تەمەنێکا کە هەستمان کرد کەمتەرخەم بووین تر واز لەو کچە بێنین نا بۆ ئەبێ ئەوەی. ئەبێ بگەڕێیتەوە ئەبێ بگەڕێیتەوە بۆی ئەگەر نەگەڕێیتەوە هیچ ئیستیفادەی نیە من ئەڵێم ئەگەر دایک و کچەکە هەر لە مناڵیەوە هاوڕێ بوون زانی کچەکە لە کوێ هەڵەی کردووە ئەبێ بەدواداچوون بۆ هەڵەکە بکا ئایا کێ هۆکار بووە پاڵنەرەکەی چی بووە؟ وردە وردە، نابێ سزای بدات، سزایەکی تونی بدا، سزای مەعنەوی بدات. مەسەلەن دایک ئەگەر هۆشیار بێت، تەبعەن ئەگەر ڕەفیق بوون، کچ و دایک بۆ یەک تواونەتەوە. معەدەل کە کچەکە هاتۆتەوە، دایکەکە بە ڕوویەکی خۆشەوە پێشوازی لێ کردووە و باسی قسەی خۆشی بۆ کردووە، بوونەتە هاوڕێ و وەڵامی پرسیارە قورسەکانی داوەتەوە، هیچ موشکیلەی نەبووە. ڕۆژێک کچەکە یەتەوە، ئەبینێ دایکی بێتاقەتە. قسەی لەگەڵ ناکا ڕووی لەو لایە ئیتر ناخی ئاڵۆز دەبێت دایکم وا نەبووە بۆچی ئەوە ئیتر ئەوە سزایەکی مەعنەویە تەحەمول ناکا دایکی بێ تاقەت بێ بۆیە ئەچێ بزانێ دایکی بۆ وایە ئیتر دایکەکە ئەڵێ لە خۆت بپرسە چیت کردووە چ هەڵەیەکت کردووە ئیتر لەوێ هەڵەکەی بەوە چارەسەر دەکا کە سزاکە مەعنەوی بوو سزای توندوتیژی قەت ئیستیفادەی نیە ئەوەنەی سزای مەعنەوی سزای هەستی بدە سزای سۆز و خۆشەویستی بدە بەڵام سزایەک کە زلەیەکی لێدەی یەک دەقەیە ئەڕوات بەڵام سۆز و خۆشەویستی کە بێتاقەتت کرد ئەویش بێتاقەت دەبێ و بە خۆیا ئەچێتەوە. کەواتە مامۆستا تاڤگە کێ یان با بڵێین چی کاریگەری ڕاستەوخۆی ئەبێت لەسەر کەمبوونەوەی گەرموگوڕی نێوان دایک و کچ یاخود. هۆکار نییە بۆ گەرم و گوڕەکەی بە پێچەوانەوە لە یەکتریان دوورەخاتەوە. بەڵێ ئێستا ئەگەر لە دایکێک بپرسی بۆچی ناتوانی لە مناڵیەوە نەتتوانیوە ببیت بەو ئامێز و سۆز و خۆشەویستیەی کچەکەت، کە کچەکەت هات چاوی بە فرمێسک بوو فرمێسکەکەی بۆ مەسڕەوە باوەشی پیاکە بچپێنە بە گوێچکەی بڵێ بۆ بێتاقەتی خۆشەویستەکەم ئازیزەکەم بۆ بێتاقەتی پارچەیەک لە ڕۆحەکەم ئیتر یەکسەر شتەکەی خۆیت پێ ئەڵێت کەواتە ئەو دایکە نەیتوانیوە هەنگاوێک بنێت هەنگاوێک بنێ بۆی کچەکەی دڵی بۆ بکاتەوە. بەدەر لە دایکەکە لە دەرەوەی دا بەڵێ کێ یان ئا چی بەڵێ وا ئا ئەکات کە ئەم دوو دایک و کچێک بەڵێ نەتوانن. ئەمڕۆ هاوڕێی خراپ یەکەم شت هاوڕێی خراپە بەڕەڵاکردنی مناڵ و پەروەردەی خۆت تەسلیم بە ئایپاد و ئایفۆن مۆبایلەکان بکەیت ئەوە یەکێکە لە هۆکارەکان دانیشتنی دایک بەرامبەر درامایەک کە هیچی بە کلتوری ئێمە ناخوا ئەوە هیندیە ئەوە تورکیە لەولاوە ئەنواع چینی و بەڵێ لوبنانی و هەموو هەموو سوری و هەموو درامایەک میسڕی و. لێرە عەرز دەکرێت. دواجار هەمان ئەو کێشانە بەڵێ لە خێزانەکەی لە تۆشا لە ڕوو ئەیاتەوە. خێزانەکەی تۆ ڕوو ئەداتەوە بۆچی چونکە دایکەکە دانیشتووە من خۆم بینیومە چوومەتە ماڵان سەعات هەشت و نیو نۆ درامایەکی تورکی بووە یا درامایەکی هیندی بووە یەعنی حەرەکاتی ئاوا هاتۆتە پێشێ یەعنی ئینسان تەحەمولی ناکا سەری جێژە بێتەوە لە ئەوە لە چ لەقتەیەک پیاوێک ئەچێتە ژوورۆ ژنەکەی خیانەتی کردووە کچێک لەگەڵ کوڕێک کە هاتۆتۆ بە دایکەکەی ئەڵێ من دووگیانم بەبێ ئەوەی شووی کردبێت بەڵێ دایکێک لەگەڵ کچەکەی دەچنە دەرەوە ئەو کچەی کە کوڕەکەی خۆشەوێ ئەبینێ دایکیشی پەیوەندی لەگەڵ ئەو کوڕەی هەیە لەگەڵ ئەو کوڕە هەیە یەعنی شتەکان هیچی بە کلتوری من ناخوا دانیشتوە خۆی بێتاقەت کردووە و سەیر ئەکا کەئەنەه شتێکی زۆر زۆر گرنگ ڕوەدە نازانێ ئەوە هاتووە زەهرە ئەیخاتە ماڵەکەی تۆ بۆ کچەکەت بۆ کوڕەکەت ئەبینێ کە دایکی وا تەفاعولی کردووە و کاریگەری ئەو درامایە لەسەری ئەڵێ دیارە شتێکی زۆر گرنگە بامنیش ئەو هەنگاوانە بڵێم مناڵە مەسەلەن شەش ساڵە کچەکە لەگەڵ دایکی دانیشتووە سەیرەکات ئەمڕۆ ئەوەی دایک و باوک ئەیکەن مناڵەکان دووبارەیەکەنەوە بەڵام کە بینی دایک و باوک لەسەر نا من ئەڵێ دای مەجالم نیە نەسیحەتیان بکەم خۆ تۆ ڕۆژانە سێ جار بەیەکەوە لەسەر مێزێک نانەخۆن بەڵام حەیفێ لە زوربەی ماڵ بەیانیان مناڵ سەعات دوانزە هەڵەستێ کە کاتێک کاتی هاوینە و کاتی پشوە دوانزە و دوو هەڵەستێ نانی ئێوارە لە ئەچێ لە دەرەوە ئەخوا کەواتە ئامێزی خێزان نەماوە خێزانی تەواو نەماوە دلیڤەری داوا ئەکا لە دەرەوە ئەیبا لە ژوورەکەی بە زەرفەکەوە ئەیخوا دوای زەرفەکە هەڵئەداتە دەرەوە ئەوانە هەموو کاریگەرن لەوەی کە مناڵەکەت خۆپەرست دەرچێ مناڵەکەت بێ بە تەنها بێت لەگەڵ چێ ئاسوودەیە لەگەڵ ئەوانەی کە وەکو خۆیەتی ئەبینێ دایک و باوکی وەکو خۆی نییە هەر لە مناڵیەوە فەرامۆشیان کردووە یا ئەڵێ مناڵەکەم بە قسەم ناکا ئێ تۆ لە بیدایەتەوە لە بیدایەتەوە پەروەردەی تەواوت نەکردوە لە بیدایەتەوە نەبووی بەو ئامێزەی کە لەلای تۆ ئیسراحەت بکا ئەبێ دایک و باوک هەموو کاتێک هەر لە مناڵیەوە ببن بەو ئامێزەی مناڵەکانیان لە ئامێزی ئەوان هەست بە خۆشی بکەن نەک لە ئامێزی غەیری خۆی. بەڵێ زۆر زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا تاڤگە سپاس بۆ محەمەد ئێوەش. ڕاهێنەری پەروەردەیی لەم سپاس بۆ تەوەرەیە ئێوەش. لەگەڵمان بووی دەستەکانت خۆش سپاس بێ بۆ ئێوەش. ئیشەڵا خوای گەورە دەستی بیکاتە ئێوەش مایەی خۆش خێر بۆ بێ. هەموو لایەک. زۆر بەو مەمنون. هیوایەی دایکان و باوکان ببن بەو ئامێزە خۆشەویستیەی کە مناڵەکان لەگەڵیان ئاسوودە بن مناڵەکانمان دوور بن لەو هەموو بەڵا و ئیمتیحانەی کە ڕووی لە وڵاتەکەمان کردووە خوا بیانپارێزێ و خوا دایکان و ئیشاڵا باوکانیش زۆر زۆر بپارێزێ زۆر سپاس سپاس دەکەین زۆر ئیشاڵا زۆر سپاس سپاس بۆ مامۆستا گیان ئێوەش دەستەکانت سپاس خۆش بۆ زۆر ئێوە. مەمنون.